حکومەتی ماوە بەسەرچووی هەرێم لە ناوچەی باڵەکایەتی دەستی بە دابەشکردنی نەوت کرد، بۆ هەر 200 لترێک نەوت بڕی 104 هەزار دینار لە هاوڵاتیان وەردەگرێت. زۆری ئەم نرخە بووەتە جێی ڕەخنەی هاوڵاتیان و دەڵێن، حکومەت نەوتی خاوی هەرزانفرۆش کردووە و بە قاچاغ دەیباتە دەرەوە. بەڵام بە نرخی نزیک لە بازاڕ مامەڵە لەگەڵ ئەوان دەکات. ئێرەکە زۆری پێویست بە نەوتیە هەر ماڵێک پێویستی بە پێنج شەش بەرمیل نەوتی هەیە گەر کارەبا هەبێ ئەو جارەکانی حکومەت قرارێکی داوە ئێستاکانی دەڵێن نەوت دێ بە 104 هەزاری لە بازاڕی بەرمیلی فول بە 140 هەزاریە چ فەرقێکی هەیە هیچ فەرقی نییە لە بۆ فەقیری هیچ فەرقی نییە نەوتی دەفرۆشن دەیدەنە دەوڵەتان بە 50 دۆلاری لە بۆ خەڵکی خۆیان بە 104 هەزاری تۆزع دەکەن خەڵک زۆر گلەیی هەیە و لەو گرانیەی. هەموو وڵات بە نەوتێ مەخەنی بوو نزانم لۆ ئەمە وڵاتی ئەو عێراقینە ئەو کوردستانەینە لۆ لۆمە بە 106 هزار 104 هزار دیناری بی بەڵام لۆ ئەمریکا و لۆ هەموو وڵاتان جا بڵێن ئێران ڕۆژانە دەبین لێ من بەخۆ ماڵم لەسەر ئەو ڕێگایە چەند بەس بە سەدان تانکی دێتن یعنی عاز عوانەوە نەمایە لە دوور ماڵێ خۆ لەبەر تانکیان لۆ لۆ من بە 104 هزار دیناری بەڵام نەوت و خاک و خۆڵی ئەو وڵاتەی ئیوە هەرزان فرۆش بکرێت. ئەمە تانکەرەکانی نەوتی خاوەن ڕیزیان بەستووە. بۆ ئەوەی لە سنووری حاجی ئۆمەران لە ڕێگای ئێرانەوە بەرەو وڵاتانی دەرەوە بڕۆن و بە نرخێکی هەرزان بفرۆشرێن. ئەمەش نەوتە سپییەکەی حکومەتی ماوە بەسەرچووی هەرێمە کە بە نرخێکی گران دەیداتە هاوڵاتیانی خۆی. هاوڵاتیانیش دەڵێن، ئەمە ستەمێکی ئاشکرایە حکومەت لە خەڵکی دەکات. لە کاتێکا لە سایەی حوکمڕانی ئەوان ڕۆژ دوای ڕۆژ بارودۆخی هاوڵاتیان بەرەو خراپی دەڕوات. تەماشای ڕۆژانە بە هەزاران تانکەر لەو سنوورانە دەڕوا لە هەموو سنوورەکان. ئێستا دەنگۆیەک هەیە کە گوایە بەرمیلی نەفتێ بە 106 هەزار دیناری بە خەڵکی دەفرۆشن، یانی ئەوە فرۆشتنە، ئەوە تەوزیعکردن نییە. حەق وایە حکومەتی هەرێمی کوردستان، کاک باڤێڵ، کاک مەسرور بارزانی گوێیان لەو قسەی من بێ، بەڕاستی ئەوە فرۆشتنە، ئەوە تەوزیعکردنی حکومەتی نییە. ناحیەی حاجی عومەرانی ساڵانە پێویستی یانی زستانان بە تایبەتی بە خۆتان دەزان زۆر ساردە پێویستی بە 12 13 بەرمیل نەفت هەیە بۆیە حەق وایە نرخەکەی دابەزێنن 50 60 هەزار دینار بێن نرخەکی گونجاو بێ بۆیە خەڵک بە خۆتان دەزان بژێوی ژیانی باش نییە معاش باش نییە ئەوانە هەموو گرفتن بۆ خەڵکی بۆیە ئاسانکاری بکرێ باش دەبێت. لەو ڕۆژەی نەوتی هەرێم بە بازاڕ کرا، هاوڵاتیانی هەرێمی کوردستان کەوتنە دۆخێکی دارایی خراپ و لەبڕی ئەوەی نەوت ببێتە مایەی خۆشگوزەرانی بۆ هاوڵاتیان، ساڵانێکە تەنها باجەکەی دەدەن، لە بەرامبەردا فرۆشتنی نەوت بەرپرسانی دەوڵەمەندتر کرد و بۆ چینی دەستڕۆیشتووی دەسەڵات بووە هۆی بەرزکردنەوەی کۆشک و تەلارەکانیان. ئازاد ئۆمەراوی کەناڵی ئاسمانی پەیام، دەڤەری باڵەکایەتی.